ڤایرۆسی کۆرۆنا لە ئێران بەرووکی کەسانی هەستیاری شێگرتووە. ئەوەش نووسینگەی عەلی خامنەیی ڕێبەری ئێران کە وەک بەرزترین ئاستی دەسەڵاتداری لە ئێران دەناسرێت، کە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە گیان لە دەستدانی دوو کەسی سەر بە نووسینگەی خامنەیی تۆمار کراوە و چوار کەسیش هەڵگری ڤایرۆسەکەن کە دیاریترینیان عەلی ئەکبەر ویلایەتی، ڕاوێژکار و کەسایەتی نزیک لە عەلی خامنەیی و هاوکاتیش محەممەد جەواد ئیروانی بەرپرسی ژمێریاری نووسینگەی ڕێبەری ئێرانە. ئەنجومەنی شارەزایانی ڕێبەری ئێرانیش کە یەکێک لە ناوەندە گرنگ و بڕیاردەرەکان و چاودێری کاروباری ڕێبەر دەکات، گیان لە دەستانی ئایەتوللا سەید هاشم بە تاهی ئەندامی ئەنجومەنەکەی ڕاگەیاندووە. تاکو ئێستاش بەپێ ئامارە فەرمیەکان نۆ ئەندامی کابینەی دەوڵەتی ڕۆحانی هەڵگری ڤایرۆسی کۆرۆنان کە دیاریترینیان ئیسحاق جەهانگیری جێگیری یەکەمی سەرۆککۆمار و مەعسوومە ئیبتکار ڕاوێژکاری ڕۆحانی بۆ پرسی ژنان و یەک کەسیش گیانی لەدەستاوە. پەرلەمانی ئێرانیش وەکتی کە دەسەڵاتداریەکانی ئەو وڵاتە کۆرۆنا 30 ئەندام پەرلەمانی لێ توش کردووە کە دیاریترینیان مشتەبا زۆڵنوور سەرۆکی لێژنەی ئاسایشی نەتەوەیی و سیاسەتی دەرەوەی پەرلەمانی ئێرانە. هاوکاتیش گیان لە دەستانی 3 کەسیش لە ئەندامانی پەرلەمان ڕاگەیەنراوە. هێزە ئەمنی و سەربازیەکانی ئێرانیش لە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا پارێزراو نەبوونەوە تا ئێستا مردنی 7 کەس لە فەرماندەکانی سوپای پاسداران تۆمار کراوە کە دیاریترینیان ناسر شەعبانی فەرماندەی هێزی سارۆڵای پاسداران و فەرهاد تەزری فەرماندەی هەواڵگری سوپای پاسدارانە. 3 کەسی دیکەش لە فەرماندە سەربازی و بەرپرسە ئەمنیەکانیش هەڵگری ڤایرۆسی کۆرۆنان کە دیاریترینیان مستەفا پوور محەممەدی جێگیری پێشووی وەزیری ئیتلاعاتی ئێرانە. یعنی ئێستاکە دوکانی نەشکات و احتیادیە، لەبەری پێویستی خواردن نییە، خۆراک نییە، هیچ پێویستی نیە نەشیکاتەوە، بەڵام من زەرور ئەبێ بیکەمەوە. شیرە ئیتر ئەمە خواردنە، تایتا سابوونە، زەخیرەیە، فاسولەیە، نۆکە، ئەم ئەجبانەیە هەمووی خەرکە. تاکو ئێستا 7 حاڵەتی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا تۆمار کراون لە کەرکووک، کە ئێستا تەنها یەک حاڵەتیان ماوە و سەرجەمیان چاک بوونەتەوە و نەخۆشخانەیان بەجێهێشتووە. سۆران کامەران، کوردستان، 24، کەرکووک.